مامۆستاکەی دێرەکەم ئەوی تەفسیرەکە. دەست خۆش برا. ئەو دوانە خۆنەوە. شیر خواردەوە. دوو سەفەری. فەرموو دانیشن، فەرموو جێگایە، خۆم دانیشن. بڕۆنە ژوور. ئێ، لەوە. چ دەخۆم خزمەتان. سێ مڵەکەم. یا خەڵەکەم. بەڕێز. لە 68ەوە ئێرە دامەزراوە. مەحمودی وەلا موسای شەربەتی مێوژێ بۆ یا عسمەت بۆی دروست کردووە، پەرەی پێداوە هەتاوەکو ئێستاش. بۆ خۆم لە 96ەوە لێرە کارمەندم، ئیشێ دەکەم هەتا ئەوە بەردەوام. ئێمە بە دڵسۆزی ئیشەکەی دەکەین، خەڵک لێمان ڕازیە، زیاتر هاندەری خەڵکەکەیە کە ئەوەی دێتە ئێرە زیاتر هانمان دەدا، هەر دەڵێ بەردەوام بن، بەردەوام بن، بۆیە ئێمەش هەر بەردەوام. شەربەتەکەمان 60%ە، ساف ساف نییە، هەمووی مادەی شەکری هەر تێدایە تۆزێک، بەس 60%ی سروشتیە. شتەکانمان ڕۆژ بە ڕۆژە، هەتا ئێستا مەخزەنمان نییە، ڕۆژ بە ڕۆژ کامە شیرە چاکەی بەکاردێنین، کامە میوە باشە، کامە میوە خاوێنە، ئەوی بەکاردێنین. ئیشەکەمان ڕۆژ بە ڕۆژە، بۆیەش تامی شەربەتەکان جیایە و quality شەربەتەکانمان هەمووی جیایە، وەک شوێنەکانی کە نییە، وەک شوێنەکانی کە بازاڕ بڵێی وایە بە هەفتەک شەربەتی دەگرێتەوە، ئیمە ڕۆژ بە ڕۆژە. بەیانیان دێن شتەکان حازر دەکەین، میوە شتەکان هەموو لە مەشینەیە دەین، ئەوجا بەفری تێ دەکەین و بەفری ورد و تەواو. سوپاس بۆ خوای گەورە هەموو کاتێک ئاوایە، خەڵک لێمان ڕازیە، هەموو کات و ساتی نییە، زستان بێ هاوین بێ بۆ خۆی هەر سەرف دەبین. لە هەموو شارەکان بە تایبەتی لە سلێمانی بە سەفەری زۆر دەڕوا بۆ سلێمانی، تەکسیەکان دێن دەیبەن شەربەتی مێوژەکەمان، مێوژەکە بە تایبەتی دەیبەن بۆ سلێمانی، بۆ شەقڵاوەی، بۆ مەسیفی، بۆ هەموو شارەکان دەچێت. سوپاس بۆ خوای گەورە هەتا ئێستا گلەیان لێ نەبووین، برایانی تەندروستی لێمان ڕازینە، هەتا ئێستا هیچ خەلەلەکی وامان نەبووە، بڵێ هەموو ئینسانێک خەلەلەکی هەیە، غەڵەتەکی هەیە، شتێکی هەیە، بەس بڵێن 100% لێمان ڕازی بن وان نییە، بەس لێشمان ڕازین زۆر. ئێستا کاڵێکی خۆماڵی پێیا بووە، هەر خۆماڵ بەکاردێنین، هەنجیر پێیا دەبێ، هەنار، هەوە هەنارەکاری خۆماڵێ، ی خۆماڵیش هەر هەڵدەگرین لەناو زەوی دەیدەن. وەڵای لیمۆیەکەمان بە دەرەجەیەکە، مێوژەکە، مۆزەکە، هەموویان تایبەتمەندی خۆی هەیە. خەڵک زۆر کاڵەک و هەنجیری زۆر داوا دەکا، هەنجیر و کاڵەکە زۆر زۆر ئەوەی لەسەرە، ڕازی لەسەرە، لەگەڵ مۆزەکە. بیرمان لێ کردەوە، بەس کرێ دوکان زۆر گرانە، دەبێ شتەکەی گران کەی، بۆیە ناتوانین جارێ گەورەی کەین، پێشمان خۆش نیە هەر لەو سعرەی دابێت، خەڵک لێمان ڕازیە و بۆمە هەموو دنیا. ئەمە زیاتر شیری هۆڵەندی بەکاردێنین، چکاتی شیری خۆماڵ دەبێت لە ژێر چاودێری سەحەی دەرچێت، شیری خۆماڵ دەبێت فەحس بکرێت جوان، ئەمە دایم لە ژێر چاودێری سەحەی داین. ئەمە لێرە ڕۆژانە تیمەکانی چاودێری دێن، جێگای دەستخۆشیشن، لێیان ڕازیمە زۆر زۆر. ئەگە ئاوا دەگەڕێن پێم خۆشە ئینجازەش نەدەنە هەموو کەسێکی کە دوکانی خواردنی دانێ، هەموو کەسێک شیاوی ئەوە نیە دوکانی خواردنی دانێت. شەش جۆر شەربەتمان هەیە، هەنجیر، مۆز، پرتەقاڵ، لیمۆ، کاڵەک، هەنار، کۆکتێل لەگەڵ مێوژ. بیدایەتی دوکانەکەمان بە مێوژی دەستی پێکرد، ئەوجا پرتەقاڵ و مۆز، ئەوجا خەڵک داوای شتی کەی دەکرد داماننا. شوێنەکەمان بچووکە بەس کاستەر و مەحەلێکیشمان هەیە زستانان ئەو زۆر زۆر سەرف دەبێت. پاقلاوەمان بۆ دێ لە هەولێر ڕای خۆماڵی. خەڵکێکی زۆر زۆر لید لۆدەکی زۆرمان لەسەرە بە تایبەتی هاوینان. زستانان تۆزێک باشترە هێورترە بەس هاوینان بێ حەد خەڵکمان هیوا عاجز دەبێ شەربەتەکەی بەر ناکەوێت لێمان توڕە دەبێت. لێرەوە لەو کەناڵە بەڕێزەتانەوە داوایان لێ دەکەم کە لێمان ببورن کە شوێنەکەمان بچووکە.